هاتومە تا قەزای فێنجان ئەو شارەی کە بەرپرسانی حزبی حکومی شەڕیانە لە سەر داهات و خێروبێری دەروازە سنووریەکەی بەڵام هاوڵاتیانی بێبەشن لە سەرەتاترین خزمەتگوزاری ئەمە شوای کردووە فێنجانیەکان بێنە سەر شەقام و مان بگرن دیمنی نارضایتی دانشتوانی پێنجوێنە خۆپیشاندانێکی خۆڕزکە گەنج و پیر پێکەوە لەسەر شەقامن چوار شەوی سارد و تاقەت پڕووکێنیان لە ژێر خێمە و بەدیار ئەم ئاگرەوە بەسەر بردووە ڕەحمان پیاوێکی کاسبە و خەڵکی پێنجوێنە بۆ داواکردنی خزمەتگوزاری بۆ شارەکەی هاوشانی هاوڕێکانی مانی گرتووە لەسەر شەقام ئەو دەڵێت حکومەت تەنها داهات لەم شارە دەبات و نزیکەی دە ساڵە هیچ پرۆژەیەکی بۆ نەکردووین پێنجوێن ئەوە تا لە 2014 هیچ پرۆژەی بۆ ئەم پێنجوێنە دەرنەچووە هیچ شتێک دەوە ئەم پێنجوێنە دەرنەچووە ئەوە تا لای ماڵێ لەو منتیقەی پێنجوێنە شۆستەکان دانراوە کە لە بستنەکان دانراوە هێشتا نە شۆستە کراوە نە قیرمان بۆ کراوە حکومەتە هیچ شتێک بۆ ئەم پێنجوێنە ناکات ئەوە تا نەوتیان پیاوین بە 130,000 نەوتەکە باوەڕ بێ 150 لیتر تا 160 لیتر 160 لیتر نەوتیان پیاوین بە 130,000 نەوتەکەش هەر ئاوە دارمان لێ مەنوعکرد نایان بیبڕین ئاومان لێ نییە خزمەتگوزاریمان زۆر زۆر کەمە بەفری زۆر باریوە ئەبارێت جسانەکەی ساردە ئەگەر گوزەرێک بنێو بازاڕ و گەڕەک و کۆڵانەکانی پێنجێندا بکەیت بەڕوونی ئەوە دەبینی ئەم شارە چەند بێخزمەتە قڕ و چڵپاوی نێوکۆڵانەکان نەبوونی سوتەمەنی شەقامی پڕ چاڵ و چۆڵی بە تەواوەتی بە سیمای شارەکەوە دەبینرێت ئەم گەنجانە لە سەر ئەرکی خۆیان چاڵ و چۆڵی شەقامەکان پڕ دەکەنەوە کەیوان دەڵێت بەهۆی ئەوەی حکومەت لەم شارە کاری خۆی ناکات دەبێت خۆمان خەم لە کێشەکانمان بخۆین هی تا ئێستا حکومەتی جاوڕێکی لێ نەداوینێتەوە ئێمەش لەم چەند ڕۆژەیە قەسمان ڤرتوالی گرت کە ئەم چاڵ و چۆڵیە پڕکەینەوە لەم شارەدا کە تا ئێستا حکومەت لە ماوەی 8 ساڵی حکومڕاییدا هیچ خزمەتگوزاریی بەم شارە نەکردووە چونکە دوو مەرزی سەبەلاحمانەیە کە داهاتێکی بێشوماری هەیە هیچ بەرپرسێکی نە حیزبی نە حکومی کەسیان نادوودا ساوڕە لەو خەڵکە بنەوە کاکە پێنجوێن شارێکی سنووریە هەرێمی کوردستان با کۆماری ئیسلامی ئێران دەبەستێتەوە شارێکی پڕ جووڵەی بازرگانیە قافڵەی بارهەڵگرەکانی مەرزی باشماخن ڕۆژانە داهاتی دەروازەی سنووری باشماخ و سەیرانبەن کە هەردووکی دەکەوێتە سنووری قەزای پێنجوێنەوە بێهەژمارە خەڵکی شارەکە دەڵێت ئەگەر بمانەوێت تەنانەت حەماڵی بکەین لە دەروازەکان دەبێت واستە بکەین دەروازەی سنووریەکان خێری بۆ حکومەتە سەرێشەی بۆ ئێمەیە گەنجەکانیشمان لەوێ بەس کرێکاریان پێبڕاوە ئێمە چەنەها دەرچووی کۆلێژمانەیە دەرچووی پەیمانگاکانمانەیە دانەمەزراون گشتی دەرەکی هاتۆتە ناو مەرزەکانیش ئیشەکات سایەقمان دەرەکیە زۆربەی یعنی هەموو خەتەکانیش بۆ دەرەکی دەرچوو کێشەکانی قەزای پێنجوێن چەندین ساڵە بەردەوامە خەڵکی شارەکە ئەمە چەندەمین جارە خۆپیشاندان دەکەن بەڵام هیچ لایەک بەدەم داواکاریەکانیانەوە نایەت بێدەنگی حکومەت لە ئەست کێشەکانی پێنجوێن وای کرد قایمقامی شارەکە دەست لە کار بکێشێتەوە بەڵام پاش پەسەندکردنی داواکاریەکانیان لەلایەن حکومەتەوە هاوڵاتیانی پێنجوێن قایمقامیان ناچار بە گەڕانەوە کرد بۆ سەر پۆستەکەی قایمقامی پێنجوێنیش دەڵێت ئەم شارە سەبەتەی خۆراکە بۆ هەموو عێراق و هەرێمی کوردستان ناکرێت بەم جۆرە وەلا بنرێت پێنجوێن سەبەتەی خۆراکی هەموو عێراق و هەرێمی کوردستانە پێنجوێن دوو مەرزی هەیە و داهاتێکە و بازارگەرمیەکە بۆ خەڵک و کەسابەت و دابینکردنی پێداویستی خەڵکی لە هەموو هەرێمی کوردستان و عێراقا لەبەرەوە پێنجوێن ئەو شوێنەیە کە حەقا نەک ڕێزی بگیرێ چۆن ناڵێ مەسەلەن شارێک پترۆ دۆلاری هەیە پێنجوێنە بێ زۆر لە پترۆ دۆلار و پترۆ مەرزی زیاتر بێت
مانگرتنی پنجونیکان حکومتی ناچار کرد کیشی پیدانی کاربان بو چاره سر کرد. بلام آسوی چاره سر کردنی کیشکانی دیکن نارونا. پنجون هلکوتو سروشتی کی جوانی هیا. ناوچه کی شاخاویو یکی که لا سرترین شروچککان لا سر آسی عراق لورزی زستان دا. جگلو جولا بازرگانی تیدا ناوچه کی گشتیاریا. بلام نتوان روا سود لم کرتش ور بگیرید.